لە ڕۆژگاری ئەمڕۆدا هۆکاری دڵخۆشی زۆرن و کاروبارەکان زۆر ئاسان بوون بۆ مرۆڤەکان، بەڵام دەبینین یەکێک لەو گرفتانەی کە بەردەوام لە پرسەندنە و زۆرێک لە خەڵکی ئێستا پێوی دەناڵێنن نەئارامی دەرونی و گرفتە دەرونیەکانن. بۆی سەرەڕای پێشکەوتنەکان مرۆڤ نەیتوانیوە ئاسوودەیی دەرونی بەتەواتی بدۆزێتەوە، بەڵکو زۆر جار ئەمە گرفتێکی بۆ دروست کردووە. ئێمە باس لەوە دەکەین کە ئارامی نەئارامی دەرونی چییە و چ کاریگەریەک لەسەر مرۆڤ دروست دەکا و ناهاوسەنگی ئەم لایەنە چ کاریگەریکی دەبێت لەسەر ژیانی مرۆڤ، تا چەندێک گرنگە ئێمە دەرونێکی ئارام بۆ خۆمان دەستەبەر بکەین و ئەگەر دووچاری جۆرێک لە گرفتی دەرونیان نائارامی بووینەوە چ ڕێکارێک بگرینە بەر. کۆمەڵێک تەوەر و بابەتی گرنگ لەم بڕگەیەماندا باس دەکەین بە میوانداری بەڕێز ئاسۆ کامەران حسێن، ڕاوێژکاری دەرونی. مامۆستا ئاسۆ بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. زۆر بەخێر بێی. یاخوا بەخێر بێی، بەخێر بێی. بێگومان نائارامی وەکو زانین کاریگەری زۆر لەسەر مرۆڤەکان هەیە. ئەمڕۆ ئێمە بەرکەوتەمان هەیە لەگەڵ پێشکەوتنەکان، لەگەڵ هەواڵە خێراکان و لەگەڵ دنیای جەنجاڵیە دەوترێت زۆر کاریگەری لەسەر مرۆڤ هەیە. جا با سەرەتا بزانین نائارامی دەروونی چییە، چۆن تاکێک هەست بەم نائارامیە دەکات؟ سەرەتا. سەرەتا دەستخۆشی بەرنامەکەتان لێکەم، دەستان خۆش بێ، بەرنامێکی زۆر جوانە. لە هەر شوێنێکا لە هەر پرۆگرامێکا باسی بابەتی دەروونی بکرێ بەڕاستی جێگەی دەستخۆشیە، چونکە لەم سەردەمەیە لە سەدەی 21 جێگیربوونی دەروونی گرنگترین بابەتە یاخود هۆشیاری دەروونی کە پێویستەکە گرنگی پێ بدرێ. چونکە گەر سەیر بکەیت لە ڕووی خۆشگوزەرانی ژیانەوە هیچ کاتێ مرۆڤایەتی بەم جۆرە نەبووە، لە ڕووی هاتوچۆوە، لە ڕووی سەرما و گەرماوە، لە هەموو ڕوویەکەوانێ، بەڵام بە هیچ جۆرێکیش وەکو ئێستا نەبووە لە ڕووی خراپی دەروونیەوە. بۆیە ئەو پرۆگرامانەی کە هۆشیاری دەروونی بڵاوکەنەوە بەڕاستی جێگەی دەستخۆشین و هیوای سەرکەوتنتان بۆ خوازم. زۆر سپاس دەکەین. وە سەبارەت بە بابەتەکەمان کە نائارامی دەروونیە، نائارامی دەروونی واتە چی؟ واتە کەسەکە لە ناخی خۆیە هەست بە جێگیری دەروونی ناکە. پێش هەموو شتێ کاتێ باسی مرۆڤەکەین ئەبێ بزانین مرۆڤ لە چی پێکهاتووە، چونکە کاتێک کە تۆڵی نائارامی دەروونی ئەی دەروون خۆی چییە هەتاکو نائارام بێ؟ چ شتێکی ئەم مرۆڤە نائارامە بێ؟ کاتێک کاڵین مرۆڤ لە چوار بەش پێکهاتووە، نەک بڵێ مرۆڤەکە خۆی ئەم چوار شتەیە، ئامرازەکانی مرۆڤ ئەم چوار شتەیە. یەکەم جەستە، هەموو کەسێ جەستەیەکی هەیە. دووەم بیرکردنەوە، سێیەم هەستکردن و چوارەم وزە، body mind emotion energy. کەسێ بڵێ منم چوار شتم نییە، بێگومان نەخێر. کاتێک یەکێک لەم چوار پێکاتی مرۆڤ تووشی تێکچوو نەبێت، بێگومان کاریگەری لەسەر بەشەکانی تریش هەبێ، ئەمە پێوترێ نائارامی دەروونی. کەواتە بە جۆرێکی تر نائارامی دەروونی ئەتوانین چڕی بکەینەوە لە تێکچوونی بیرکردنەوەکان و هەستەکان. بە جۆرێکی تر بیرکردنەوە و هەستەکانی مرۆڤ بەو جۆرە نییە کە خۆی ئەیەوێت، واتە بیرکردنەوە تێ بە بەردەوامی بەبێ ویستی خۆت، هەستەکانیشی هەر ڕۆژە و بە جۆرێکە. کەواتە نائارامی دەرونی واتە ناجێگیری دەرونی لەسەر ئاستی بیرکردنەوە و هەستەکانت. زۆر باشە، هۆکارەکان چین کە کەسێک ڕووبەڕووی نائارامی دەرونی ئەبێتەوە؟ ئەگەر بە شێوەیەکی ڕووکەشانە سەیری هۆکارەکان بکەین، هۆکارەکان دەرەکین، توانین بڵێین دەرەکین. بۆ نمونە هۆکاری ژینگەییمان هەیە، کاڵێن ژینگەی ئەکرێ کۆمەڵایەتی بێت، ئەکرێ ئابووری بێت، ئەکرێ خێزانی بێ، هەر ژینگەیەک بێ کە لە دەوروبەرایە. بەڵام هۆکاری سەرەکی بۆ دروستبوونی نائارامی دەروونی پەیوەندی بە بارودۆخی دەرەوە نییە. ڕەنگە لە ڕووکەشا وا دیار بێ، بەڵێ من بەو جۆرەم لەبەرەوەی هاوسەرەکەم بەو جۆرەیە، لەبەرەوەی شارەکەم بەو جۆرەیە، لەبەرەوەی گیرفانم پارەی تیا نییە، لەبەرەوەی ئیشەکەم بەو جۆرەیە، لەبەرەوەی هاوپیشەکەم بێزارکەرە. بەڵام لە ڕاستییا نائارامی دەروونی هۆکارەکەی گرێتەوە بۆ ناوە. هەموو شتێک لە ژیانا بەڕێوەبردنە، بەڕێوەبردنی کات، بەڕێوەبردنی پارە، بەڕێوەبردنی ستاف، بەڕێوەبردنی کۆمپانیا، هەر گەردوون خۆی بەڕێوەبردنە. ئەگەر بێت و مرۆڤ نەزانێت چۆن ناخی خۆی بەڕێوەبرێ، تووشی نائارامی دەروونی ئەبێ. کەواتە هۆکارە سەرەکیەکە چییە کە نائارامی دەروونی لە مرۆڤا دروست دەکات؟ کە نازانێت چۆن بیرکردنەوەکانی بەڕێوە برێ و چۆن هەستەکانی بەڕێوە برێ. بۆیە کاتێ مرۆڤێک نازانێت چۆن ناغی خۆی بەڕێوە بەرێ، چۆن ناخی خۆی بەڕێوەبەرێت لە هەر قۆناخێکی ژیانیا بێ هەر بۆڵە بۆڵەکە. ئەگەر بە تەنیا بێت خەمبارە، ئەگەر لە ناو خەڵکا بێ هەر کێشەی هەیە. ئەگەر ئیشی نەبێت خەمبارە لەبەرئەوەی ئیشی نییە، ئەگەر ئیشی هەبێ سترێسە لەبەرئەوەی ئیشی هەیە، ئەگەر هاوسەرگیری نەکا بەردەوام بیری لێ ئەکاتەوە وەک ئەوەی کێشەیەکی گەورە بێ، ئەگەر هاوسەرگیری بکا 1001 کێشە دەبێ. ئەگەر مناڵی نەبێ چەندین دکتۆر ئەکات و بەزەی بە خۆیاتەوە ئەڵێ من مناڵم نییە، ئەگەر مناڵی هەبێ ئەڵێ ژیانم نەما بەدەست مناڵەکەمەوە. ئەگەر نەخوێنەوار بێ ئەڵێ کاتی خۆی نیانش بخوێنم ئەگینا ئێستا من دڵخۆشە بووم بەو جۆرە بووم بەڵام کاڕواتە ناو پرۆسی خوێندن سترێسێکی بەردەوام. باشە مامۆستا یەک پرسیار لێرەدا هەنێک کەس هەیە دەڵێت ئێمە بە عایلی هەر کەسانێکی گۆشەگیر بوون و هەر دڵەڕاوکێمان هەبوو ئایا بۆ ماوەی کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە؟ ئەکرێ بڵێن لایەنی بایۆلۆجی یاخود جێنێتیک کاریگەری هەبێت بەڵام ڕێژەیەکی زۆر نا کە بڵێن لەبەر ئەوەی کەسێک بەو جۆرەیە ئیتر هەموو تەمەنی ئەبێ بەو جۆرە بێ چونکە کۆمەڵێک ڕاهێنانی دەرونی هەیە بە تایبەتی meditation کە کەسەکە ئەتوانێت گۆڕانکاری لە دەرونیا بکات لە بیرکردنەوەیا بکە لە هەستەکانیا بکە تەنانەت گۆڕانکاری لە لێدانی دڵیا بکە لە هەناسەدانیا بکە بۆیە ئەگەر حاڵەتێکی واشە بێت کە بەڵێ هەندێ حاڵەت بۆ لایەنی جێنەتیک ئەگەڕێتەوە بە ڕێژەیەکی کەم کەمتر 10% زۆر نییە بەڵام ئەو حاڵەتەش ئەکرێ گۆڕانکاری تیا بکرێ ئەگەر کەسەکە خۆی ویستی لەسەر بێ چونکە دەرونی مرۆڤ ئەتواندرێ گۆڕانکاری تیا بکرێ ئەگەریشی تیا بکرێ بەڵام ئەگەر بەجێ بێڵی بۆ شتە دەرەکیەکان ئەو کاتە ڕۆژێ دڵخۆشیت و ڕۆژێ خەمباریت، ڕۆژێ تووڕەیت، واتە دەرەوە بڕیارەیەن کە تۆ کەسێکی چۆن بی. کەش و هەوا بڕیارەیە کە تۆ ئەمڕۆ دەروونیان چۆن بی. کارەبا بڕانێ کاریگەری لەسەر دەروونی تۆ بەجێهێڵێ. بارودۆخێکی مادی کاریگەری لەسەر دەروونی بەجێهێڵێ. بەڵام ئەگەر ئەمە بێنیتەوانێ بۆ دەستی خۆت و بۆ ناخی خۆت و بۆ بەڕێوەبردنی خۆت، هیچ شتێکی دەرەکی نابێتە هۆکاری تێکچوونی ئارامی دەروونیت. مامۆستا نائارامی دەروونی چ کاریگەرییەک لەسەر تاکان دروست ئەکا؟ ئایا گۆڕانکاری لە ڕەفتاری لە شێوازی ژیانی ئەم مرۆڤەدا دروست ئەبێ کاتێ دووچاری نائارامی دەروونی بێتەوە؟ نائارامی دەروونی کاریگەری دروست ئەکا لەسەر تاکەکە خۆی و بە پێی بەرپرسیارێتەکەی کە پێی دراوە بۆ کەسەکانی دەوروبەریش. خودی کەسەکە بۆچی؟ بۆ نمونە وەکو خۆی کاتێک کەسەکە لە ڕووی دەروونیەوە نائارامە بێت لێدانی دڵی خێرا بێ واتە لە سایکۆلۆژیەوە ئەبێ بە فیزیۆلۆژی واتە ڕۆنی هەر دەروونی بێ کاریگەری لەسەر جەستەشی دروستەکە هەناسەی خێرا بێ بۆ نمونە ئارەقە کاتەوە ڕەنگە زۆر جار ببورێتەوە کێشە دەروونیەکان بەگشتی سێ دەرەجەی هەیە ئەگەر دەرەجە یەک بێ نیشانەکان کەمن، ئەگەر دەرەجە دوو بێ مامناوەندە، ئەگەر دەرەجە سێ بێ ڕەنگە کەسەکە ببورێتەوە، ئازاری خۆی بە هەتاکو بۆ حاڵەتی خراپتر بڕوا. کەواتە بۆ خودی کەسەکە خۆی بێگومان لە ڕووی دەروونیەوە نائاسوودەیەکە، بەڵام بۆ کەسەکانی دەوروبەری سەیری گەر تۆ لێرەوە گەشتێ بکەی بۆ دەری وڵات، بۆ نمونە بۆ تورکیا بڕۆی، ئەگەر فڕۆکەوانەکە لە ڕووی دەروونیەوە نائارام بێ، پێخۆشە ئەکرێ مەترسی ڕووبە ئەگەر ئەم ئێوارێ نەشتەرگەریە بۆ تۆ بکرێ دکتۆرەکە خۆی دەرونیان نائارام بێ ئایا پێت خۆشە بۆچی چکە ژیانی تۆ کەوتە مەترسیەوە کەواتە تاکو کەسەکە بەرپرسیارەتی زیاتر بێ مەترسیدارترە ئەگەر دەروونیان نائارام بێ. هەروەکو بەڕێوەبەری کۆمپانیایەک ئەگەر دەروونیان نائارام بێ کاریگەری لەسەر تەواوی کۆمپانیاکە دروست ئەکات. شەڕ بە کارمەندەکانی ئەفرۆشێ. بێگومان بەو جۆرە. باشە مامۆستا ئاسۆ لە چ ڕەگەزێکدا کاریگەریەکانی نائارامی دەروونی و لێکەوتەکانی زیاترە لەسەر کەسەکە؟ ئەتوانین بڵێین من نازانم ئەگەر توێژینەوەیەکی لەم جۆرە هەبێ بەڵام لازبوونی تاکە کەسی و بوارەکەی خۆمەوە توانم بڵێم پەیوەندی بە ڕەگەزەوە نییە بەس دەتوانانی بڵێ نیشانەکان جیاوازن ئەکرێ پیاوێک بە ئەندازی ئافرەتێ دەرونیان نائارام بێ ئەکرێت بۆرمە لە بەتەمەنێکی شابێ ئەکرێت لە گەنجێکی شابێ بۆیە زۆر پەیوەندی بە ڕەگەزەوە نییە بەڵام ئەتوانی بڵێ ڕەنگدانەوەی لە ئافرەتا زیاترە وەک لە پیاو بەس نەک بڵێ خودی نائارامی دەروونی زیاترە ئەنی ڕەنگدانەوەکەی ئەکرێ زیاتر بێ زۆر جارێ سێمە کە جلسەی ڕاوێژکاری دەروونی لە ڕێکخراوەکەمانە وەرەگرین ئافرەتەکە لەگەڵ یەتە ژورۆ دەسکا بگریان پێشەوە هیچ شتێ بڵێ بەڵام پیاو تۆزێ ڕەقە. ناوێ هەموو شتێ دەرببڕێ، هەموو شتێ باز ناکە، هەموو شتێ پیشان نایە و زۆر جار لە بیر خۆی باتەوانێ لە ڕێگەی کۆمەڵێک ڕێگەی ترەوانێ. بەڵام ئافرەت زۆر جار بیری لێ کاتەوە، بیری لێ کاتەوە بە حوکمی هەر شتێکەوانە بێ کە ئێستا باسی ئەوە ناکەین، بۆیە تیا ڕەنگدانەوەکەی زیاترە. کەواتە ناتوانین بڵێین لە ئافرەتا زیاترە لە پیاو کەمترە، بەڵام ڕەنگدانەوەی بەڵێ لە ئافرەتا زیاترە بە حوکمی ئەوەی زیاتر emotional ە وەک لەوەی کە mental بێ، واتە زیاتر لایەنی عاتفی بەسەرا زاڵە. ئەمڕۆ ڕۆژی جیهانی مناڵانی قوربانی توندوتیژیە، جا ئایا ئەم نائارامی دەرونیە دەکرێت لەسەر منداڵیش کاریگەری هەبێ و بە تایبەتی لە ڕۆژێکی جیهانی وەکو ئەمڕۆ باس لە توندوتیژی و کاریگەریەکانی لەسەر منداڵ دەکرێت ئەگەر ڕەبتیکەینەوە بۆ ڕۆژەشەوە پێت وایە کاریگەری هەبێ؟ مناڵ وەکو خودی خۆی گوێ لەوە ناگرێت کە دایک و باوکی چی پێ ئەڵێن، بەڵێ. بەڵکو سەیری ئەوەکە کە دایک و باوکی چی ئەکەن و ئەمیش دووبارەی ئەکاتەوە. کاتی دایک و باوکێک لە ڕووی پەروەردەوە، لە ڕووی مامەڵەوە توندوتیژن، بێگومان کاریگەری ناڕاستەوخۆ ئەگوازرێتەوە بۆ مناڵەکە. ئەو کاتە مناڵەکەش مناڵێکی توندوتیژ دەرەچێت. بۆیە بەڵێ کاریگەری لەسەر مناڵەکە بەجێ هێڵێ. بەڵام کاتی دایک و باوکی ژینگەیەکە ڕەخسێنن کە بە جۆرێک مناڵەکە توندوتیژی دایک و باوکی نەبینێ. چونکە مناڵ هەر شتێکی بۆ بکەیت لە ڕووی پێداویستیەکانەوە کە مرۆڤ شەش حەوت پێداویستی هەیە بە پێی ئەو هەڕەمەی کە ماسلۆ ئاماژەی پێوە کاتی دایک و باوک پێداویستیەکان پڕەکەنەوە ئەگەر بێت و بە شێوەیەکی توندوتیژ مامەڵە بکەن ئەو مناڵە هەرگیز ئەوەی بیر ناچێتەوە بۆیە زۆرجار کێشەی هۆگربوون و کێشەی ترس و دڵەڕاوکێ و کێشەی شەرمنی هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆچی ئەو مامەڵەی کە دایک و باوک لە سەرەتای مناڵیە لەگەڵ مناڵەکەیان. تاکێکی نائارام مامە دروستە بە دەرەنجام. کەواتە بێگومان توندوتیژی دایک و باوک هۆکارێکە بۆ گواستنەوەی بۆ مناڵەکەش بە هەمان شێوە. بەڵێ. چونکە مناڵ کۆپیەکی دایک و باوکێتی بە جۆرە لە جۆرەکە. مامۆستا ئاسۆ کاریگەریەکانی نائارامی دەروونی دەکرێت تەنها لەسەر خودی خۆمان ڕووبدات یاخود کاریگەریشی لەسەر چواردەور و پەیوەندەکانیشمان دەبێت و ئەوانیش کاریگەر دەبن پێی. ئەگەر نمونەیەک وەربگرین بۆ نمونە ئەگەر ئافرەتێک لە ماڵەکەیا ژنی ماڵەوە بێ لە ڕووی دەرونیەوە نائارام بێ کاریگەری لەسەر هاوسەرەکی ئەکات و کاریگەری لەسەر مناڵەکانیشەکە کاریگەری لەسەر خێزانەکە بەگشتیەکە وایە بۆچی ئەم ئافرەتاز بە نائارامیەکە ئەمە کۆ نمونەیەکی بچوک باسیەکەم چونکە هاوسەرەکەی گرنگی پێ نایە خۆشەویستی پێ نابەخشێ بەڵام ئەگەر یەک هەنگاو بگەڕێنەوە دواوە بۆچی من دەروونیە نائارام؟ ئێستا ئەو پرسیارتان زۆر کرد با منیش ئەم پرسیارە بکەم. بۆچی من دەروونیە نائارامە؟ بۆچی؟ بۆچی من دەروونیەن هەست بە جێگیربوون ناکەم؟ بۆچی ئەبێت تۆ چۆن سەیرمەکەی کاریگەری هەبێت لەسەر ناوەی من؟ بۆچی ئەبێ گەر تۆ ڕووخۆش بوو من دڵم خۆش بێ ئەگەر تۆ گرژ و مۆن بووی من بێتاقەت بم؟ وایە؟ چونکە مرۆڤ نابێ بۆ جۆرە بێ. ئێستا ئێمە مرۆڤمان هەیە ئاژەڵمان هەیە. مرۆڤ واتە چی؟ واتە خۆی بڕیارەیە چۆن بیر بکاتەوە، چۆن هەست بکات و چۆن هەڵسوکەوت بکات. ئاژەڵ واتە چی؟ ئاژەڵ واتە خۆی بڕیار نا پرۆگرام کراوە بە جۆرێکی دیاریکراو بژی. بەڵام ئێستا بۆ 90% خەڵک بەگشتی ژینگەی دەوروبەر بڕیارەیە ئەم کەسە چۆن بێ. کاتێک کە تۆ ژینگەی دەوروبەر بڕیارەیە مرۆڤێکی چۆن بی، بێگومان دەوروبەرەکەشی کاریگەریانە بێ لەسەریت. چونکە یەکەم لە ڕووی زانستیەوە ئەگەر تۆ وزەیەکی positive انەت هەبێ لەسەر تەواوی ژوورەکە کاریگەری هەبێ. هەر کەسێ لەم ژوورەیە دابنیشێ لەو ژوورەیە بگری شتێک لە ناخی تۆیا بۆ کەسە ئەجوڵێ. ئەگەر کەسێکیش هەڵبەز و دابەزکا و دڵخۆش بێ پێ بکەنێ شتێک لە ناو تۆیا دەستەکا بجوڵە بۆ ئەم کەسە. کە ئەمە پێوترە universal consciousness ئێستا ناچمە ناوی بوارێکی ترە. بۆیە بێگومان کاریگەری لەسەر کەسەکانی دەوروبەر دروستەکە. ئەمە بێجگە لەوەی ئەکرێ کارئاسانی یاخود بارگرانی دروست بکات بۆ کەسەکانی دەوروبەرێ هەرەکوتمان بە پێی بەرپرسیارێتێکەوە. مامۆستایەک بە دەروونێکی نائارامەوە چێتە ناو کڵاسەکەیەوە چێتە ناو پۆل و دەرسەڵێتەوە کاریگەری لەسەر تەواوی خوێندکارەکان دروستەکە. کەسێ خواردن ئامادەکە بە دەروونێکی نائارامەوە ئەبێ چ خواردنێک دەرچێ. کەواتە هەر کەسە و لە بوارەکەی خۆیان بڕیارەیە چەندێک کاریگەری خراپ پەخش کا بۆ کەسەکانی دەوروبەر. باشە دەوترێت مرۆڤەکان بەرگەگرتنیان بۆ ئازارە جەستەییەکان جیاوازە هەندێک کەس هەیە زیاتر بەرگاگرێ هەندێک کەس هەیە کەمتر. ئایا ئەمە بۆ گرفتە دەروونیەکانیش بەم شێوازەیە؟ ئاستی بەرگەگرتنی مرۆڤەکە کاریگەریە بێ لەسەرەوەی کە تا چەندێک ئەم نائارامیە ڕەنگە دادەوتایە؟ سەبارەت بە ئازار خۆی دوو ئازارمان هەیە لە دنیاە ئازاری جەستەیمان هەیە physical pain ئازاری دەروونیمان هەیە psychological pain هەردوو ئازارەکە ناخۆشی خۆی هەیە ئێستا بۆ نمونە بەپێی ئازارەکە وشەی بۆ دانراوە بێتاقەتی خەمباری ئەبێ بە خەمۆکی ئەبێ بەچی واتا بەرزبندی پلەبندی بۆ کراوە بەڵام سەبارەت بە بەرگەگرتنی دەروونی ئەتوانی بڵێین ئازارکەر ئازارەکەیە. بۆ نمونە تۆ کەسێک لێ ئەمرێت هەست بە ئازارەکەی بەڵام ڕەنگە تۆ کاردانەوە جیاواز بێت تۆ کاردانەوە جیاواز بێت. بەڵێ. وایە ئەگەر دە کەس بێنیت قسەیەک بە هەر دە کەسیان بڵێ هەمان وشە بۆ هەر دە کەسیان بەکار بێنی ڕەنگە ئەمیان پێیان ناخۆش بێ بەس کاردانەوەکە جیاواز بێ. و توانی وا لە خۆت بکەی ئەسڵەن ئازار دەرونیەکە دروست نەبێت ئایا کرێ مرۆڤێ بۆ جۆرە بێ بەڵێ چونکە بۆ دروست بوونی ئازاری جەستەیی ئەمە بەدەستی تۆ نییە بەڵام ئازار دەرونیەکە بەدەستی تۆی تووڕەبوونەکەی خۆ دروستیەکەی ترسەکەی هەر خۆ دروستیەکەی خەمی ڕابردوو هەر خۆ دروستیەکەی بێتاقەتیەکەی هەر خۆ دروستیەکەی چونکە دڵخۆشبوونی مرۆڤ هەستێکی سروشتیە کاتێک کە مرۆڤ خوا دروستی کردووە چۆن ئەمرۆ تەندروستی باشە دڵخۆشبوونی مرۆڤ شتێکی سروشتیە بەڵام هەستە negative ەکان یاخود ئازارە دەرونیەکان سروشتی نییە بڵێ من هەر لە خۆ تووڕەبوونم هەیە دایمە دڵتەنگیم هەیە دایمە نە ئەمە شتێکە تۆ خۆ دروستیەکەی بۆچی چونکە نازانی بیرکردنەوەکانە بەکاربێنی کەواتە بەرگەگرتنی ئازاری دەرونی لە کەسێکەوە بۆ کەسێک ترە گۆڕێ بەڵام ئەوەی کە گرنگە توا بکەی هەر لە سەرتاوە ئازارە دەرونیەکە دروست نەبێ ئێستا گەر من بۆ ماوەی یەک کاژمێر مۆبایلێک بەدەستمەوە بگرم دەستم چی لێت ژانەکات ژانەکە ماندووە بێ ئازاری بێ ڕاست چارەسەر چییە؟ مۆبایلەکە بەڵام ئەگەر من لە سەرتا مۆبایلەکە بەدەستمەوە نەگرم بۆ مای کاژمێرێک ئازارەکەش دروست نابێ تۆ تووڕابی دویاڵی چۆنە هێڵم ترسێک دروستەکەی بۆ داهاتوویەک کە بوونی نییە، دوای چۆن ترسەکەم نێڵم. خەم ئەخۆی بۆ شتێک کە لە ڕابردووە ڕوویا و شتەکە ئێستا بوونی نەماوە، بەس لە مێشکی تۆیا بوونی ماوە. وایە؟ کەواتە مەبەستم لە چییە؟ ئازارە دەروونییەکان دروستکراوی دەستی مرۆڤ خۆیەتی. ئەگینا تۆ توانی وا لە خۆت بکەی هیچ ئازارێکی دەروونی بۆ دروست نەبێ. نەکەوەی بەرگەی بگری هەر دروست نەبێ لە سەرەتاوە ئازارەکە. جا پەندێکی کوردیش هەیە هەستەکەم لەسەر ئەو بابەتە بگونجێت ئەڵێ گەر سەرێ نایەشێ پەڕۆی لێ مەبەستە شتێکی وا هەیە وابزانم هەستەکەم بگونجێەوە. بێگومان شتی زۆر لەو بابەتەمان هەیە بەڵام ئەوەی کە گرنگە مرۆڤ لەوە تێبگات کە تۆ خۆت بەرپرسیاری ژیانی خۆتی ئێستا بۆ نمونە ئێوە شەوانە دەمودانتانە شۆن وانە خۆتی شۆ یا کەسێکی بۆتە شوە بێگومان خۆ خۆتی شوی ئێ شۆردنی ناخی خۆشی ئەمە ئیشی خۆتە بەس تۆ چاوەڕێی کەسێک بێتە ژیان تۆ ئەمەت بۆ بکە چاوەڕێی دایک و باوک بۆت کە چاوەڕێی حکوومەت بۆت کە چاوەڕێی ژینگەی دەوروبەر بۆت کە بەڕێوەبردنی بیرکردنەوەت بەڕێوەبردنی بیرکردنەوە و هەستەکانت پاکردنەوەی ناخی خۆت ئیشێک ئەبێ تۆ بیکەی ئەگەر چاوەڕێ بکی کەسێ لە دەرەوە بۆت بکە هەمان کەسیش ڕۆژێ چی لێکە تێکیە چونکە ئەو کەسەی یان ئەو شتەی کردوتە بە پێوەر بۆ جێگیربوونی ئارامی دەروونی ژیانت هەمان ئەو کەسەش یان ئەو شتەش ئەبێتە سەرچاوەیەک بۆ تێکدانی دەروونی ژیان ئەگەر من بڵێم سەرچاوەی جێگیربوونی دەروونی ژیانی من هاوڕێکەمە ئێگەر سبێنێ هاوڕێکەم نەما کەواتە دەروونیە جێگیری دەروونیەکەش نامێنێ. باشە لە ئێستادا دنیا دنیایەکی خێرا هەواڵەکان خێران بەرکەوتمان زۆرە لەگەڵ شاشەکانە لەگەڵ ئەو reel و ئەو هەواڵە زۆرانی کە بڵاو ئەبێتەوە لەگەڵ شاشی تەلەڤزیۆنەکانە ئەمە تا چەندێک کاریگەری لەسەر ئارامی دەرونی هەیە باست لەوە کرد کە زۆرجار خۆمان کاریگەری ئەبێ ئەم لایەنە دەرونیە لە خۆمانە گرنگی پێ بێن بەڵام نابێ فاکتەرە دەرەکیەکانیش بە هەندوەر نەگرینایی هەندێک جار خۆمان نەئارامی ئەهێنینە ماڵەکانی خۆمانەوە ببێ ئەوەی بیزانین. ئەگەر سێرێکی دنیای میدیا بکەیت بۆ نمونە لە ڕابردووە ساڵانی ڕابردوو کاتێ ڕووداوێک ڕوویەیە لە چوارچێوەی شوێنەکە ڕووداوەکە بڵاو ئەبوویەوە کەس پێی نازانێت. بەڵام ئێستا ژووری نووسنەکەی تۆ. ئەگەر بیان وتایە فڵان کەس لە دێیە نەخۆشە ئەمان لێرە هەمووی ترسا بوون ئەویش بە هەزار حاڵ ئەگەر بیان بیان بیستایە. بێگومان ئەگەر بیان زانیە. بەڵام ئێستا ئەوەی کە لەو پەڕی دنیا ڕووەیات بەڵێ. لە ژووری نووسنەکەی تۆیا کە نابێ ئەو شتانە ببیسرێ و ببینرێ ئەبینرێت. وایە؟ بۆیە بەڵێ ئەتوانی بڵێین بڵاوبوونەوەی ئەم هەواڵە خراپانە خۆی هەواڵی باش و خراپ نییە ئەو بابەتێکی ترە و جارێ بەجێ ئەڵێین بەڵام با ئێستا وا دابنێین هەندێک هەواڵمان هەیە خراپە بڵاوبوونەوەی ئەو هەواڵە خراپانە بێگومان کاریگەری هەیە بەڵام میدیا وەکو خۆی خراپ نییە social media وەکو خۆی خراپ نییە تۆرە کۆمەڵاتەکان وەکو خۆی خراپ نییە بەڵام مرۆڤەکەیە کە نازانێت چۆن بەکاری. مامەڵەی ئێمەیە لەگەڵ ئەو شتانەیە. بێگومان. جار وایە کەسەکە ئەڵێ تەکنەلۆجیا هۆکاری جیابوونەوەی هاوسەرانە. تەکنەلۆجیا هۆکاری کێشەکانە. نا. ئێستا گەر من چەقۆیەک بەم بە مناڵێ ڕەنگە چی لێ بکا؟ ئەگەر من چەقۆیەک بەم بە مناڵێ ڕەنگە چی لێ بکا؟ ئازاری خۆی پێ. ئازاری خۆی پێ. بەڵام ئەگەر چەقۆیەک بەم بە دکتۆرێ چی لێ ئەکا؟ نەشتەرگەری پێ ئەکا و کەسێکی پێ ڕزگار ئەکا. بەڵام ئێستا چەقۆ دراوە بە دەستی کەسانێک لە جیاتی ئەوەی نەشتەرگەری پێ بکەن خۆیانی پێ برینارەکەن کێشە لە چەقۆکەیان نییە کێشە لەوەیە مناڵەکە نازانێت بەکاری بێنێ کەواتە بەداخەوە بە شێوەیەکی گشتی مرۆڤ ئێستا وەکو مناڵێک مامەڵە لەگەڵ شتەکان ناکەن کەواتە ئەوە هۆشیاری و عەقڵی مرۆڤە کە نازانێت مامەڵە لەگەڵ شتەکانە بکە بۆ نمونە ئەم کوپە وەکو خۆی هیچ زیانێکی نییە بەڵام تۆ توانی سەری کەسێکی پێ بشکێنی ئەتوانی ئاوی پێ بخۆیتەوە بۆیە بەڵێ ڕاستە هۆکاری دەرەکیمان هەیە هەواڵی خراپ زۆر بڵاو بێتەوە بەس تۆ ئەتوانی سنوورێک بۆ ئەوە دابنی کەی مۆبایل بەکاربێنی کەی بگوژێنیتەوە لە چ کاتێکا بێ نەکەوەی کاتی هەڵەسی لە خەو یەکەم شت سەیری مۆبایلەکەت بکەی و کاتێک ئاخەوی کۆتا شت بێ کە سەیریەکەی ئەگەر بێت و یەکەم شت کاڵەسی لە خەو جارە پێش هەموو شتێ سوپاسگوزاروی سەیرە ئێستا بابەتەکە لەسەر نائارامی دەروونیە ئەمڕۆ تۆ ساوی لە خەو هەسارەکان ئیشی خۆیان بە باشی ئەکەن خۆر ئیشی خۆی بە باشی ئەکە ئەستێرەکان ئیشی خۆی بە باشی ئەکە هەموو گەردوون بە تەواوەتی ئیشی خۆی بە باشی ئەکە وایە تۆ یەک بیرکردنەوەی بچووک لە مێشکتا هەیە ئیتر پێ دوای ئەمڕۆ ڕۆژێکی ناخۆش و خراپ و دنیا کاڵ بووە بەسەرت. وایە؟ مامۆستا و پێش ئەو بمبوورە باشە بەڵام ئەگەر بێت و کاتێک ئاسای لە خەو لە جیاتیەوە یەکەم شت دەست بێ بۆ مۆبایلەکەت و سەیری و page انە بکەی کە ڕووداوە خراپەکان بڵاوکەنەوە جارێ سوپاسگوزار بی کە من ئەمڕۆ بوونم هەیە ئەکرێ تۆ بۆ نمونە خەبەری نەبایەتەوە چەندین کەس ئەمڕۆ مردوون و ژیانیان کۆتایی پێهاتووە کەواتە یەکەم شت من سوپاسگوزارم کە بوونم هەیە بەڵێ کێشەی ئابووریم هەیە کێشەی کۆمەڵایەتیم هەیە کێشەی دار و بەردم هەیە بەڵام ئەمڕۆ من بوونم هەیە ئەمە گرنگترین شتە ئەمە کەم نییە چونکە تۆ ژیانت هەیە ئەنجا هەموو شتێکی تر تاوە واتە کە تۆ بوونت هەیە ئەمە گرنگترین شتە هەموو شتێکی تر کێکەی خوێندن هاوسەرگیری کارکردن بۆ خزمەتی چیە بۆ خزمەتی خۆت ئێگەر ئەمە بوونی نەبوو ئەوانی تری سوودێکی نییە. مامۆستا ئاسۆ لایەنی پابەندبوون بە دینەوە و بە ئاینەوە تا چەندێک کاریگەری هەیە لەسەر ئەوەی کەسەکان دوور بن لە نائارامی دەروونی؟ ئەگەر کەسەکە تێگەیشتنێکی ڕاست و دروستی بۆ دین هەبێت ئەوە بێگومان ئەبێتە هۆی ئارامی دەروونی چونکە خۆی مەبەستی سەرەکی دین بۆ چییە؟ بۆ پڕکردنەوەی پێداویستێکی ڕۆحیە. بەڵام بۆچی ئێستا بینیت ڕووکەشیەن ئەو کەسانەی کە دین جێبەجێکەن دەروونیان ئارام نیە چونکە بەڕاستی تێگەیشتنی دینیان وەرنەگرتووە بۆیە گەر بێت و کەسێک پابەندبوونی دینی هەبێ بەڵام بەدڵ هەیبێت و بە تێگەیشتن هەیبێ چونکە گەر بەدڵ هەیبێ بەڵام تێگەیشتنی لەگەڵانە بێ بەکەڵک نایە ئەگەر تێگەیشتنیشی لەگەڵا بێ بەڵام هەستێک لە دڵیا بۆی نەبێ هەر بەکەڵک نایە ئەگەر تێگەیشتنی هەبێت و هەروە بەدڵ پابەندبوونی هەبێ هیچ کێشێکی نابێ چونکە مەبەستی دین خۆی بۆ چییە بۆ پڕکردنەوەی پێداویستی ڕۆحیە بەڵام ئێستا نوێژ ئەکرێ ڕووکەشە بە ڕۆژووە بێ ڕووکەشە حەج و ئەمرە ئەکرێ بەڵام ڕووکەشە ئەگەر بێت و ئەم ڕووکەشی بەڕاستی بەدڵ بکرێ ئەو کاتە وەکو مەولانای ڕۆمی باسیەکە ئەو کاتە بەڕاستی لە تامی دین تێگەی ڕاستە وایە وەکو شەمس و وەکو مەولانا وەکو کۆمەڵە و سەعید نوورسی و ئەم کەسانی کە بەڕاستی لە دین تێگەیشتوون بەڵام کاتێک کە ڕووکەشە بێ و لە ناخا بەتاڵە. وەکو وەرزشێکی لێ هیچ کاریگەرێکی لەسەر کەسەکە دروست ناکە. لە کاتی بوونی نائارامی دەروونی لە تاکانە چ ڕێکارێک بگرینە بەر؟ هەندێک کەس هەیە پەنا بەنە بەر شێوازێکی نادروست بۆ بەدەستهێنانەوەی ئەو ئارامی کە لە دەستیان چووە، چ ڕێنماییەکت هەیە بە گشتی بۆ خەڵک؟ ئەگەر سەرچاوەی دروستبوونی ئازارە دەروونییەکانی من با بڵێین ئەم مێزە بێ، کەواتە چارەسەرەکەش هەر چییە؟ لابردنی مێزەیە. مێزەکەی مێزەکە خۆیەتی. ئەگەر سەرچاوەی ئازارە دەروونیەکەی من تۆ بیت، کەواتە چارەسەرەکە چییە؟ تۆی. سەرچاوەی دروستبوونی نائارامی دەروونی مرۆڤەکە خۆیەتی، بەڵام پێی وایە هۆکارەکە دەرەکیە. کەواتە یەکەم شت دەبێت چی بکەم؟ ئەبێ کەس بە بەرپرسیار نەزانم، چاو دابخەم، دەمشم دابخەم بۆ ماوەی چەند خولەکێک، جارێ بەس لە شوێنی خۆم بمێنمەوە بۆ تۆزێ ئارام بمەوە، با دڵم هێور بێتەوە، ناخم ئارام بێتەوە، بزانم جارێ مەسەلە چییە. چونکە لەو کاتێک کە تۆ دەروونیەن جێگیر نی، کاتی بڕیاردان نییە، کاتی هاوارکردن نییە، کاتی مناقەشە نییە، کاتی چارەسەرکردنی کێشە نییە. وەکو وایە تۆ سەیارە لێ بخوڕی تایەکی تەقیبێ، کاتی ئەوەیە بۆستیت، ئەبێ بۆستی بزانم بۆچی من دەروونیەن نائارامم. کەواتە یەکەمین شت و گرنگترین شت ئەگەر دەروونیەن ڕۆژێک هەستی کرد نائارامی، واز لە هەندێک شت بێنە، ئەگەر کردار بێ، ئەگەر بەرپرسیارەتی بێ، پێنج خولەک، چارەکێک، نیو کاژمێر تاوەکو تا ڕادەی ئارام نەبیتەوە، پاشان دەتوانین بڵێین هەنگاوی دووەم و سێیەم و چوارەمی چییە. دەستەکانت خۆش بێت سپاس بۆ بەڕێز ئاسۆ کامەران حوسێن ڕاوێژکاری دەروونی سپاس بۆ زانیاری ڕێنماییەکان بە هیوای دەروونێکی ئاسوودە بۆ هەموو لایەک سپاس بۆ ئێوەش. دەست خۆش بێت دووبارە بەخێر بێی.